کاک کۆسرەت ماندوو نەبن. چاوت ماچ دەکەم. باشە. سەر هەردوو چاوم، وەڵی ماندی بووینە. ئەرەوە چیە تو لە هەموو جێیەکی؟ واللهی. ماشاءاللە. ماشەاللە، هەر دەبی لە هەموو جێیەکی هەبم با قورعان. ئەوجە خاستن ئەو شتانە لە بۆ من بە جلکی کوردی و بەو کەرکە و کرا و جەمەدا هیوایەتم ئەو شتانەیە. ئەرێ بەخوا ئێستا کاگەر نییە 600 کیلۆمەتر غاردەم وە دەزانم نییە تازە ئەوەلمە ماندی هەر دەبی، بەس گوێم لێ نییە. باشە، بە کورتێک شەروال ئیزعاج نییە؟ نا وەڵی، هەن خۆشە فێن کە ماشەاللە لە هەموو لایەکرا هەوا دێتن. باشە، کەرکیشت لەبەر کردی؟ ئارێ وەڵا، ئەوڕۆ کەرکشم لەبەر کردی. عادی کوردەواری بەخۆی ئەوها دەبی، ئەوها بێت و ئەگەر شتەکت بوێ لە هەموو دنیا بناسێ. کورە با بزانن لە هەولێرێش کوردێک بەشداری کردی، ئەوە جلی ڕەسەنی کوردی. عادی جوان نییە بە کەرک و کرا و جەمەدانی و قات و پشدێن و بەو شتانە. باشە کاک کۆسرەت، ڕۆژانە وەرزش دەکەی؟ بە قورعان وەڵی وەرزشەکەی من زانی چییە؟ ڕاست پێ برێم، هەندێک مەڕ و چشتمان هەیە، عەسران سەعات 2 دەسم بەری دەدەم و هەتا عەسری، عەسرێش دێمەوە ناو بازار و خۆم جوان دەشۆم و دێمەوە ناو بازار. وەرزشەکەی من هەر لە ئاقارێ لە زورگ و تەلانێ لەکن مەڕی و لەو شتانەوەش هەر وەرزش نییە. یعنی ئێستا مشکلت نییە تەواو؟ هیچ مشکلم نییە، لیاقەم فولە. ئێستا کات نەک ئەوەندە ئەو چار فەڕەی دەوری شێستیاگە هەشتیش بغار دەدەم. باشە، دەستەکانت خۆش بێت. چاوت ماچ دەکەم و سەر چاو. سپاس.